کاکوبات کە سەردانی قەزای چەمچەماڵی کرد کۆمەڵک بەڵێنی بە دانیشتوانی سنووری قەزای چەمچەماڵ و ناحیەک و گوندەکانیدا کە ئەو پرۆژانەی کە پێویست و گرنگن بێنە بواری جێبەجێکردن وە بەتایبەتی ئەو پرۆژانەی کە لە سەروی سەدا هەفتیان تەواو بووە ئێمە لێرەوە ڕای دەگەین کە بە خۆشحاڵیەوە ڕێگای چەند گوندێکمان لە سنووری قادرکەرم ئێستا لە کرتاوکردندا و چەند پرۆژەی کارەبای چەند گوندێکی تریش لە بەرنامەدا کە بێنە بواری جێبەجێکردن و هەروەها ئەوەی کە دەمەوێت ئاماژەی پێدەم بینای کۆمەڵگەی فەرمانگەکانیشە لە سنووری قەزای چەمچەماڵ کە بین خەڵکی چەمچەماڵ لێ سوودمەند دەبن ئەوانەی کە سەردانی فەرمانگەکان دەکەن و نامەوێت ئەوە بڵێم کە هەندێک پرۆژەی تر کە لە بەرنامەدا بەڵام ئیشاڵا لە داهاتوودا کە هاتە بواری جێبەجێکردن بەڵێن بە دانیشتوان بدەین با بەڵێنەکانمان ببنە کرداری جێبەجێکردن.